سەبارەت بە گرژی و ئالۆزیەکانی بەغدا و باقی عێراق هەروەها چاوەڕوانکردن بۆ ئەوەی ئاخۆ حکوومەت پێک دێت یان ناوە ساڵێک بەسەر هەڵبژاردنیا تێپەڕیوە لەسەر تەواوی ئەم بابەتە لەسەر داواکاریەکانی خۆپیشاندەرانیش کە لە سبەینەوە دەست پێدەکا میوانێکمان لەگەڵدایە قسەی زیاتر پرسیاری زیاتر دەکەین میوانەکەمان زۆر بەڕێز ڕەحیم دلێمی ئەندامی حەرەکەت نازل ئاخذ حەقی ڕاستەوخۆ لا بابلەوە لەگەڵماندایە بەڕێز دلێمی شەوتان باش گەلێک سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان لەم گەشتەی ژووری هەواڵی کوردستان 24 با لەوێەوە دەست پێ بکەین ئێوە ئەندامی حەرەکەت نازل ئاخذ حەقی دەتانەوێت مافی خۆتان لە کێ وەربگرن سەرەتا زۆر زۆر سوپاس بۆ ئێوەی بەڕێز و سوپاس بۆ کەناڵە بەڕێزەکەتان بەڕاستی داواکاری ئێمە ئەمڕۆکە داواکاری دیموکراسیە کە زۆر ڕوونە داواکاری گەلی عراق لە بە شێوەیەکی گشتی ئەوەشی چارەسەرێک نییە ئەبێت بەدەم داواکاری خەڵکەوە بێت ئەمە تەنیا داواکاری ئێمە نییە وەکو جوڵانەوەک بەڵکو داواکاری کۆی شەقامی عراقیە کەوەش ئەوەیە کە کۆتایی بە حکوومەتی پشکێنە بێنێت کۆتایی بەو گەندەڵیە بهێنرێت و ئەبێت دەستورێک هەبێت ببێتە بنەمایەک بۆ چاسەکردنی کێشەکان ئەبێ هەڵبژاردێکی دیکە ئەنجام بدرێت باش زۆر باشە ئێوە ئاماژەشتان بەوەدا کە دەڵێن خۆپیشاندانەکان سبەی دەست پێدەکاتەوە داوای گۆڕانکاری دەکەن دەڵێن سیستەمی سیاسیش دەبێت بگۆڕێ کەواتە چ جۆرە سیستەمێک بۆ عێراق باشە ئێوە باسی دەستورتان کرد خۆ دەستور هەیە بەڵێ لە ڕاستیدا ئەم پرسیارە پرسیارێکی گرنگ من ئێمە لەگەڵ هیچ کەسێکی دیکە هیچ جیاوازیەکمان نییە تەنیا ئێمە دەخوازین حکومەتێک بێت دوور لە دەستی ئەم حزبانەی کە بەرپرس بوونە لە دروستکردنی ئەم دۆخە ئێمە مانەی حکومەتێک بێ حکومەتی دەوڵەت بێ حکومەتی دامەزراوەکان بێ حکومەتێک بێت دوور بێ لە پشکێنە ئێمە ئەمانەوێت جیاوازی جەوهەریەکەمان ئەوەیە کە هەر سیستەمێکی سیاسی هەبێت ئەبێت سیستەمێکی نیشتیمانی بێت ئەبێت نوێنەرایەتی خەڵک بکات و ئێمە داواکاریمان وەکو جوڵانەوەیەک ئەوەیە گۆڕانکاریێک دروست بکرێت ژیانێکی شایستە بۆ هاوڵاتی دابین بکرێت و شەرعیەتی هەبێت نوێنەرایەتی خەڵک کا خزمەتگوزاری بگەینە بە خەڵک ئەمە داواکاری ئەمەیە زۆر باشە بەڕێز دلێمی ئەوەی مایەی تێڕامانە ئەوەی جێگای سەرنجە ئەوەیە چوارچەوەی هەماهەنگی داوا لە ڕەوتی سەدر دەکەن بەشدار بن لە حکوومەتدا لە کاتێکدا ئەوان لە پەڕەمان و لە پرۆسەی سیاسیش کشاونەتەوە پێدوانییە ئەمە خۆی لە خۆیدا جۆرێکە لە گاڵتەجاری و گاڵتەکردن بە دەستور و با دەنگی دەنگدەری عێراقیش بەڵێ من ئەمەوێ مامۆسی بەرز بڵێم هەموو لایەنێک لە ناو پرۆسە سیاسەکەیە بۆ چوونی خۆی هەیە و استراتیژی خۆی هەیە دەوێت جێبەجێ بکە ئەو منانی کەوا هەیە لە نێوان چارچێوەی هەمانگی و تەرژ لەلایەکەوە بۆستێ ئێمە بەڕاستی ئەمڕۆکە وەکو هێزێکی قسە دەکەین کەوا نوێنەرایەتی گەلەکەین ئێمە ئەمانەیە بڵین کە داواکەرەکانمان داواکەری گەلی شەقامە کە ئەبێت واز بێنین لە بۆ چوونی حزبە سیاسەکە ئێمە دەمانەوێت حکومەتێک دروست بێت ئەم حکومەتە نوێنەرایەتی خەڵک بکات و دوور بێت لەو شێوازە تەقلیدی کە لە ڕابردووە بۆ حکوومڕانی عراقی پێکراوە زۆر باشە بەڕێز دلێمی ئێوە خۆتان ئامادە کردووە بۆ خۆپیشاندان هێزێکی ئەمنی زۆریش بڵاوەی پێکراوە ئەگەر ڕووبەڕووی تند و تیژی بوونەوە هەڵوێستی ئێوە وەکو خۆپیشاندەر چی دەبێ پێت وایە پێکدادانی خوێناوی دروست ببێت لە ڕاستیدا هەر کەسێک ئەمڕۆکە کە دێت بە شێوازێکی مەدەنی خۆپیشاندان دەکات دەبێت ژیانی پارێزراو بێت ئێمە داوا لە هێزەکانی ئەمنی دەکەین کە خۆپیشاندانی ئێمە خۆپیشاندانی ئاشتییە ئێمە داواکارەکانمان ئاشتیانەیە هەموو لایەن ئەمنیەکانش ئەبێ ڕەچاوی ئەوە بکەن کە ئێمە بە شێوازێکی ئاشتییان دێنە سەر شەقام داوای مافی خۆمان و مافی شەقامی عراق دەکەین هیچ پێویست ناکات کە بە توتیژی وەڵامی ئەم داواکاری خۆپیشاندانە ئاشتیانی ئێمە بدێتەوە ئێمە سبەی دەچینە سەر شەقامەکان ئێمە هێرش ناکەینە سەر کەس ئێمە بە شێوەیەکی ڕوون داوای مافەکانی خۆمانەکەین بە شێوازێکی ئاشتیانە و ئەبێ بەرپرسیارەتی ئەوانەوە کوێز ئەمنیەکان ڕێزمان بگرن و مان پارێزن باش
بەڕێز دلێمی ئێوە وەکو خۆپیشاندەران هیچ ڕابەرایەتی سەرکردایەتی گروپێکتان هەیە ئەگەر هاتوو حکوومەت بیەوێ دانوستان یاخود لایەنە سیاسیەکان بیانەوێ دانوستان لەگەڵ ئێوە بکەن؟ بەڵێ بەدڵنیایەوە ئێمە هەندێک کەناڵی پەیوەندی هەیە ئێمە وەکوی هێزی تشرینەکان ئێمە هێزێکی یەکگرتووین ڕەنگە هەندێک خەڵک بڵێ ئەمانە جودا بوونەتەوە و بەش بەش بوونە بەڵام ئەمە دروست نییە ئێمە هەمومان یەک دەستین وێنەرایەتی گەلی عێراق دەکەین و ئامانجمان ئامانجێکی ڕوونە یەک ڕێگەمان هەیە لەگەڵ خەڵکی عێراقیدا ئێمە ئەمڕۆ کە ئەمانەوێ ئەم وڵاتە باردۆخی بگۆڕە لە باردۆخی بۆ باردۆخێکی باشتر و ئەمانەوێت حکومەتی دروستکردن وێنەرایەتی ئێمە بێت و ئەمانەیە خواستی گەل بەدی بهێندرێت وایە ئێمە ئامادەکاریمان کردووە و ڕێکخستنەکانشمان هەن و گفتوگۆمان لەگەڵ خەڵکی خۆمان کردووە و سبەی دەچینە سەر شەقام زۆر باشە بەڕێز دلێمی پەیوەندیتان لەگەڵ ڕەوتی سەدر چۆنە ئایا ئەوانیش بەشدار دەبن لەگەڵتان لە خۆپیشاندانەکان یان هەر خۆتانن بەڵێ بەڕێز بەشێکی زۆر لەو لایەنانەی باسەوە کە دەکەن دەڵێن کەوا ئێمە وەکو تەشکین لە سەدرەکان بەڵام ئەمە دروست نییە ئەمە هەڵێ ئێمە وەکو خەڵکانیەکین هاتووینە هەر لایەنی چکە بێت کە داواکاری و بۆچوونی ئێمەی هەبێت سەر و سەرچاو بەشێکە نەتچینەکان واتاک بابەتەکە نییە کە سەدڕی بێ یان لایەنی کە بێ هەر هێزێک هاوبۆشی و بۆچوونی و هاوبەشی ڕوئیای ئێمەی هەبێت کە بێ حکوومەتێک دروستکرێ دوور بێ لە پشت بشکێنە دەستوورێک بگۆڕدرێ و حکوومەتێکی دامەزراوی دروست کات هەر کەسێ بێت یاخوا بەخێر بێت هاوبەشی ئێمە و بەشێکە نەتچینەکان ئیتر سەدڕیە هەر لایەنێکی دیکە هەیە ئەوە داواکاری گەلە هەر کەسێ دێتوە هاوبەشی ئەم داواکاریەکە ئێمە بەخێرهاتنی دەکەین چونکە داواکاری ئێمە پێمان وایە داواکاریەکی دروستە و داواکاری شەقامە بەڵام ئێمە پەیامەتمە هیچ کەسێکەوە نین ئینتیمامان بۆ هیچ لایەنێک نییە نە سەر بە سەدرەکانی نە ئەوان سەر بە ئێمەن بەڵکو ئەوان ئەگە هاوبەشیان لەگەڵ بۆچوونەکانی ئێمە هەیە کەواتە ئێمە لەسەر یەک ڕێگەین زۆر باشە زۆر بەڕێز ڕەحیم دلێمی ئەندامی حەرەکەت نازل ئاخذ حەقی ڕاستەوخۆ لە بابلەوە لەگەڵمان گەلێک سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان سوپاس بۆ ئێوە شەوتان باشە